بە منیان وتیان دوو بەڕێز وتویانە ئەگەر ماکوان بێتە ئێرەوە، یەکێکیان وتی من شایەتومانە هێنم بە ماکوان کە ئەنه رسول الله، من ئەمەوێ ئەو اعترافە بکە، شایەتومان بێنێ لەسەر ئەوەی قسەکەی خۆی بباتە سەر، بۆیە من هاتوومەتە ئێرە. فەرموو. وەڵام قسەکەی خۆت بەریتە سەر کە وتێ ماکوان بێتە ئێرە، وعدەکەی خۆ بەریتە سەر، وتێ الشایەتومان هێنم ئەشهد ان لا اله الا الله وان ماکوان رسول الله، ئەمەوێ ئەو اعترافە پێ بکەم و قسەکەی خۆت بەریتە سەر کاکی. کاک ماکوان. ئەو کەسە بێتە ئێرە هیچ پرسیاری لێ ناکەم، ئەشهد ان لا اله الا الله و اشهد ان ماکوان رسول الله. باشە. برادەرە تەحەدای تورک و ماکوانت بۆ دێنم ونیا ئەگەر ماکوان بە قسەی ئەو کەسە هات، باشە بە قسەی ئەو کەسە هاتە لایڤی، هاتە لایڤی من، هاتە لایڤی هەر کامێک، من وەحد بەس بێ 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 پرسیاری لێ ناکەم، هیچی لێ ناکەم، یەکسەر ئەمە ئەشهد ان لا اله الا الله واشهد ان ماکوان رسول الله نەک محمد رسول الله. باشە برە برای. ئینجا ئەڵێ ئەڵێم شایە ئەشهد ان لا اله الا الله واشهد ان ماکوان رسول باش الله. کاک بەس من ماکوان. ئەمەوێ ڕاستگۆیی دەکێ. ئێستا کاک سۆران بڵێ ئەشهد ان لا اله الا الله واشهد ان محمدا رسول الله، قبوڵتە؟ بەڵێ قبوڵمە، تەواو قسەکەی خۆی بردۆتە ئێ سەر. هەست ناکەی ئەو شەهادەیە، ئەو شەهادە هێنانە کوفرە، یا تۆ خۆت زۆر پێ گەورەی هێنا، خۆت هێناوەتە ڕێزی پێغەمبەر؟ نا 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 نا، من ئەمەوێ نیفاقی بسەلمێنم کە پیاوێکی منافقە، هەر ئەمێ ئەو نەبسەلمێنم بۆی، دوایەوە قسەی ترم بۆی هەیە. ئەمەوێ بە درۆی بخەمەوە کە من هاتمە live ەکە و ئەو پیاوی ئەوە نەبوو قسەکەی خۆی بەرێتە سەر، ئەوە من هاتووم فەرموو قسەکەی خۆت بەرە سەر، من قسەی خۆمم بردە سەر، ئێوەش قسەی خۆتان بەرنە سەر. بڕۆ ئاوا ئاچی بڕۆ بە چاوی تو بە کورە بڕۆ، بێ ڕێز و بێ ڕێزی بڕۆ. وەڵا ترسنۆکی، وەڵا.